کابینه نوی حکومت عراقی پیکندراو لانکانیش چاوری هنگاوی کرداری سرک وزیرانی نوین با چار سری کشکان عراق لان سیاسیکانی هرمی کردستانی جلو باره و راو با چونی جیوازیان هیا اندامه کی مکتب سیاسی حزب شعی کردستان پیوایا دبید هرمی کردستان لسر هر دو آستی حکومتو لان سیاسیکان ریکوتن لگل بغداب کات تا چار سری بنرتی با کشکان بدوزریتوا لانی کردستانی پیوستی باید که لسر دو سی آست اتفاقات که لگل حکومت عراقی یکم یعنی او اتفاقانه که پیدا گوته اتفاق لبین هرم و بغداد و پیوسته لروی سیاسی و لروی سیاسی لروی یاسایی لروی دیپلماسی و تختیه بکرید و تا حکومت هرم کردستان فوضاتی لانی فنی بر ربا سبارت به بودجه با قضایی دیکی دستوری یاسایی بر ربا بات لانی دوم که پیوسته ایشی لسر بکرید اکاویا همو لانه سیاسی کن بدست پیشخری سرکاتی هرم بی یعنی هر ایتش بید لجنه ایک بردوامی گفتگوی هبه لگه لعن سیاسیکانی عراقی احزابی عراقی بزود نوی اسلامی کردستان متمانه دانی لعن سیاسیکانی هرم با کابینکی مصطفی کازمی با کارکی پل وصف دکات و تبیجی بزود نوی اسلامی پیشیوایا یا گرتویی کرد زامنی دابین کردنی ما فکانو دبید لسر آستی دامزراو لعن سیاسیکان ڕێکەوتن لەگەڵ بەغدا بکرێت نەک لەگەڵ کەسەکان ئەگەر کورد لە نێو خۆیدا یەک بێت یەگرتوو بێت هەڵوێستەکان یەک هەڵوێست بێت دەتوانن جەخت بکەنەوە یاخود سوور بن لەسەر بەدەستهێنانی مافەکانی خەڵکی کوردستان لە بەغدا بە تەأکید حیزبە کوردیەکان دەبێت تەنها بیر لەوە نەکەنەوە ئەوان لەگەڵ ئەو کەسە ڕێکەون کە دەبێتە سەرۆکی ئەنجومەنی وەزیران بەڵکو دەبێت ڕێکەوتنی درێژخایەنیان هەبێ لەگەڵ هێزە ئەساسی و هێزە بنەڕەتیەکان کە هەمیشە چاوەڕوان دەکرێت براوەی یەکەم بن لە عێراق بەڕای لایەنە سیاسیەکان حکومەتی نوێ عێراق ئەرکێکی قورسی لە ئەستۆدایە و دەبێت کاری جددی و بەرپرسیارانە بکات بۆ تێپەڕاندنی ئەو بارودۆخە قەیراناویەی کە عێراقی گرتووەتەوە لە ڕابردوو ئێستاشدا چارەسەری کێشەکانی نێوان هەولێر و بەغدا و دۆخی ئەمنی و ئابووری عێراق بە پێوەری سەرکەوتنی هەر سەرۆک وەزیرانێکی نوێ عێراق دەهاتە هەژمار کە تا ئێستاش هیچ کام لە سەرۆک وەزیرانەکانی ڕابردوو نەیان توانیوە تێیدا سەرکەوتوو بن هێمن حسێن کوردستان 24 هەولێر